امرو روزی کی گرینگا بویک وزارتی کشتوکالو انجمنی بالای خانمان یاداش نامه لیگیشتن بو هاوکاری و هماهنگی واجودکن با مبستی دارشنی پلان و استراتیجی و گەشە پێدانی توانای ژنانی لادێ لە بوارەکانی کشتوکاڵی و ئاژەڵداری و بەخێوکردنی ماسی و هەنگەوانی یاداشتێکی لێگەیشتن لە نێوان وەزارەتی کشتوکاڵ و ئەنجومەنی باڵای کاروباری خانمان واژۆکرا لە مەراسیمی واژۆکردنەکەشدا بێگەر تاڵەبانی وەزیری کشتوکاڵ ڕایگەیاند ئەم پرۆژەیە و یاداشنامەیە بۆ بەهێزکردنی توانای ژنان و هێنانە پێشەویانە بۆ کارکردن و بواری وەبەرهێنان و بەگرخستنی توانیەکانیان راشی گەیاند وەک وەزیرێکی ژن هەموو پشتیوانیەک لە ژنان و کچان دەردەبڕم بۆ سەرخستنی پرۆژەی لەم چەشنە و دەرگای کارکردن بەڕوویاندا واڵا دەکەین یاداشنامەی لێگەیشتنی هاوکاری و هەماهەنگیمان لەگەڵ ئەنجومەنی باڵای کاروباری خانمان واژۆ کرد دیارە هەموومان باش دەزانین بابەتی یەکسانی جێندەری لە هەرێمی کوردستان و لە کابینەی نوێمی حکوومەتی هەرێمی کوردستان یەکێک بووە لە تەوەرە سەرەکیەکان کە تەرکیزی زۆری کراوەتە سەر و لە کارنامەی حکوومەتی هەرێمی کوردستاندا ئاماژەیەکی ڕوونی پێدراوە لە زۆربەی بوارەکانی تردا ژنان توانیویانە لە کای سیاسی و ئیداریدا بەرەو پێشچوونی زۆر گەورە بەخۆیانەوە ببینن بە دڵنیایی بوونی دامەزراوەیەکی وەکو ئەنجومەنی باڵای کاروباری خانمان کە هەمیشە لە کارەکانیاندا پاڵپشتیکەرێکی بەهێزی بەرەو پێشچوونی خانمان بوون لە سەرجەم بوارەکاندا ژنان یەکێک دەبن لە کارەکتەرە سەرەکیەکان کە ئێمە وەکو وەزارەتی کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو لەگەڵ ئەنجومەنی باڵای کاروباری خانمان دەمانەوێت ئەمە بکەینە کاری هاوبەشی نێوانمان و ئەو دەستپێکی کارەی کە دەمانەوێت ژن لە تەوەری ئەساسیدا ببێتە خاوەنی کاری خۆی و داهاتێکی تایبەتی خۆی و من بەش بە حاڵی خۆم وەکو وەزیرێکی ژن لەم وەزارەتە بە دڵنیاییەوە یەکێک دەبم لەو کەسانەی کە پاڵپشتێکی بەهێزی ژنان دەبم و لە هەمان کاتیشدا ڕۆڵێکی گەورە دەجێڕم بۆ ئەوەی کە بتوانم بە جددی لا بکەینەوە لە ژنانی گوندنشین لە هەرێمی کوردستاندا کە لە ڕابردوودا ئەرکێکی زۆر زۆر گەورەیان لەسەر شام بووە گرنجیدان بە توانای ژنان و بەشداری پێکردنیان لە کایە جیاجیەکان وەک ئەمینداری گشتی کاروباری خانمان ئاماژەی پۆدا واژووکردنی ئەم یاداشنامەی لێک تەگەیشتن و کارکردنی ژنان لە بوارەکانی کشتوکاڵی و سەرچاوەکانی ئاو لە لادێ و دەهاتەکان و گەشەپێدانی کاری مرۆیی هاوشانکردنی ژنان و پیاوانە لە بواری بزنس و کاری خۆماڵیدا مایە شانازیە ئەمڕۆ یاداشنامەی لێگەیشتن بۆ هاوکاری و هەماهەنگی لە نێوان وەزارەتی کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو ئەنجومەنی باڵای کاروباری خانمان واژو دەکرێت کە لە ڕێگای ئەم یاداشنامەوە هەردوو لامان تاوتۆی هاوکاری و هەماهەنگی و کاری هاوبەش دەکەین بۆ بەشداریکردنی خانمان لە پرۆژە و چالاچە کشتوکاڵیەکان و بەرهەمهێنانی پەیوەست بە تواناسازی ئابووری و بەهێزکردنی پێگەی خانمان و بەشداری چالاکانیان لە گەشەپێدانی ئابووری ناوخۆیی و برەودان بە کاری هاوبەش و هاوشێوە مەبەست لەم یاداشنامەیە بریتیە لە دەستنیشانکردنی هەنگاوە پێویستەکان کە دەبێتە هۆی هاوکاری و هەماهەنگی پتەوتر لە نێوان هەردوو لامان بۆ دۆزینەوەی ئالیەتێکی گونجاو و پرۆسەی کاراکردنی ئەم پرۆژەیە و گەڕان بەدوای هەلو سەرچاوەی هونەری و دارایی پێویست بۆ جێبەجێکردن وەزارەتی کشتوکاڵ وەک یەکەم وەزارەت بۆ کاری هاوبەش و کارپێکردنی هێنانە پێشەوەی ژنان لە بوارەکانی کشتوکاڵ و خزمەتکردن و دەستی کاری خۆماڵی یاداشنامەیەکی لێک تێگەیشتنی لەگەڵ ئەنجومەنی باڵای کاروباری خانمان واژۆ کرد و لە ئایندەیەکی نزیکیشدا ئەم پرۆژەیە دەخرێتە بواری جێبەجێکردنەوە هەریات کەریم گەلی کوردستان هەولێر